کریستیانۆ رۆناڵدۆ ویستی بە مستەر بیست ئینتەرنێت بشکێنێ، ریکۆردی نوێ تۆمار بکا، بەڵام نەک ئینتەرنێت بەڵکو ریکۆردی یوتوبیشی پێ تۆمار نەکرا. جا بۆچی؟ ئێستا پێتان دەڵێن چی ڕوویدا و بۆ ڕوویدا. ژیرم بەخێر بێن بۆ 24 پڵەس، شەوانی یەکشەم کاژمێر 9 و نیوەڕۆی دووشەم کاژمێر 2 لە کوردستان 24ەوە لەگەڵتان دەبم. ڕۆناڵدۆ بەردەوامە لە هەوڵەکانی بۆ بەدەستهێنانی ڕیکۆردە جیهانیەکان، جا دوای ئەوەی توانی ملیارێک followers لە تەواوی social media ی خۆی بەدەست بێنێ چاوی داوەتە یوتوب، چونکە وەکو هەندێ دەڵێن قورسترین شوێنە خەڵکی ڕیکۆردی لێ تۆمار بکە، لەبەرئەوەی یوتوب پێویستی بە کارێکی زۆرە و ئاسان نییە وەکو تیکتۆک و ئینستاگرام بە ڤیدیۆی کورت ملیۆنان بینەر کۆکەیتەوە. جا ڕۆناڵدۆ کە خاوەنی ڕیکۆردی خێراترین subscribe ی ملیۆنیە لە یوتوب، مستەر بیستی داوەتی ڤیدیۆیەک کرد بە ناونیشانی ئەوەی مستەر بیستم بینی بۆ ئەوەی ئینتەرنێت بشکێنم. گەر نازانن مستەر بیست خاوەنی زیاتر لە 300 ملیۆن subscribe ە، واتە لە یوتوب ژمارە یەکە. جا ڕۆناڵدۆ پێی وایە گەر مستەر بیست داوەت بکە دەتوانێت ڕیکۆردی نوێ تۆمار بکە، بەڵام نەیتوانی چونکە ڤیدیۆکە دوای 3 ڕۆژ 34 ملیۆن بینەری هەبووە. کەچی یەکەم trailer ی یاری GTA 6 کە پارساڵ لە یوتوب بڵاوکرایەوە تەنیا لە 24 کاژمێر توانی زیاتر لە 93 ملیۆن بینەر کۆکاتەوە، واتە ڕیکۆردی خێراترین بینین بۆ هەر ڤیدیۆیەک لەلایەن یەکەم trailer ی GTA 6 تۆمار کراوە کەوا لە 24 کاژمێر 93 ملیۆن جار بینراوە. جا بۆ هەر کەسێک بە کریستیانۆشەوە بیەوێ ئینتەرنێت بشکێنێ بە تایبەتی لە یوتوب بیەوێ ببێتە ژمارە یەک، دەبێت زیاتر لە 93 ملیۆن view بە 24 کاژمێر کۆکەیتەوە. بەڵام هەندێک دەڵێن گەر بێت و ڕۆناڵدۆ مێسی داوەت بکە ئەگەری زۆر ئەو ڕیکۆردەی GTA 6 بشکێنێ. چی ڕوودەدا هێشتا دیار نییە، مێسی داوەت دەکە یان نا نازانین. 25 دەفتەر بدە و لە دۆناڵد ترەمپ ڕزگارت دەبێ. ئەمە ناونیشانی ئەو offer ەیە کەوا کۆمپانیایەک هەڵساوە بە دابینکردنی کەشتێکی تایبەت بۆ ئەو کەسانەی حوکمی دۆناڵد ترەمپیان بەدڵ نییە. بۆ ماوەی 4 ساڵ دەتوانی لەسەر ئەم کەشتیە بژی. جا offer ەکان چین؟ بە 256 هەزار دۆلار چی وەردەگری؟ دەربارەی ژوور، گەر یەک ژووری تایبەتت بۆ دابین بکەن تایبەت بە خۆت بێ دەبێ 256 هەزار دۆلار بدەیت. بۆ ماوەی 4 ساڵ لەم ژوورە بە تەنیا دەتوانی بژی. گەر لەگەڵ یەک کەسی دیکە لە ژوورەکە بژی بڕی پارەکە دەبێتە 160 هەزار دۆلار. هەردوو offer یش خواردن و خواردنەوە، کحول و شەرابیش لەخۆ دەگرێت. کۆمپانیای ڤێلا ڤایس ئەو offer ەی ڕاگەیاندووە. گەشتیارەکە لەسەر ئەو کەشتیە بۆ ماوەی 4 ساڵ سەردانی 140 وڵاتی جیاواز دەکا. ئەو 4 ساڵەی کەوا ترەمپ حکومی ئەمریکا دەکا، ئەو کەسانە دەتوانن بۆ خۆیان گەشتی جیهان لە ڕێگەی ئەم کەشتیە بکەن. کاتێ دەگەڕێنەوە ئەمریکا ئیدی ترەمپ لە کۆشکی سپی نەماوە. تەنانەت دەتوانن لەسەر ئەم کەشتیەش پرۆسەی دەنگدانی داهاتووی ئەمریکاش ئەنجام بدەن. جا کەشتیەکە ئێستا ئامادەکاری بۆ دەکرێ و بەپێی زانیاریەکانی وێبسایتی ئیندپێندنت بێ پێشبینی دەکرێت تاوەکو 3500 کەس ئەم گەشتە 4 ساڵیە ئەنجام بدەن، واتە کۆمپانیاکە نزیکەی 900 ملیۆن دلاری دەستکەوتووە. پێشبینی ملیارێکیشی بۆ دەکرێت تا 2028 بۆ 2029 کاتێ دەگەڕێتەوە ئەمریکا سەرۆکێکی نوێ لەم وڵاتە حکم دەکات. هەر قسەکردن لەسەر ترەمپ، هاوژینی مستەر مەکمان سەرۆکی پێشووی WWE دەبێتە وەزیری پەروەردە لە ئەمریکا، چونکە ترەمپ هەڵیبژاردووە. ئەم هەواڵە لە ئۆنلاین کاردانەوەیەکی گەورەی جیهانی هەبوو، لەبەرئەوەی لە چەندین پرۆگرامی جیاوازی WWE لیندا مەکمان بەشداری لە چیڕۆکەکانی ئەو نمایشە کردووە. تەنانەت لە چیڕۆکی خیانەتە بەناوبانگکەی مەکمان ئەو ئافرەتە لە چەندین ئەڵقەی سماکداون و ڕۆ بەشداری کردووە. جا لیندا مەکمان لە ساڵی 1993 بووە بەڕێوەبەری جێبەجێکاری WWE، تاوەکو ساڵی 2009 ئەم خانمە لایەنی دارایی و بزنسی WWE لە پشتی پەردەوە بەڕێوەبردووە. کاتێ ڤینس مەکمانی هاوسەری بەڕێوەبەری گشتی بوو و زیاتر focus ی لەسەر بەهرەکانی ناو کۆمپانیا و چیڕۆکی نمایشکاران و لایەنە پراکتیکیەکان بوو. ترەمپ background ێکی گەورەی لەگەڵ WWE و خانەوادەی مەکمان هەیە. هەردووکیان ترەمپ و ڤینس مەکمان ملیاردێری شاری نیویۆرکن و ترەمپ لە ڕێگەی یەکێ لە چیرۆکەکانی WWE بەشداری کردووە کە گرەوی لەگەڵ مەکمان کرد، گرەوەکەشی بردەوە و سەرەنجام سەری مستەر مەکمانی تاشین. ئەو کاتە مەکمان بە ڕۆڵی خراپەکار لە چیرۆکی WWE بەدیار دەکەوت. جا ئەم هەواڵە بۆ مستەر مەکمانیش زۆر دڵخۆشکارە، نەک لەبەرئەوەی هاوژینەکەی دەبێتە وەزیرێک لە کابینە نوێیەکەی ترەمپ، بەڵکو مەکمان پێویستی بە لێبوردنی سەرۆکی ئەمریکا هەیە، چونکە کەیسێکی گەورە و مەترسیداری لە دادگا هەیە لەسەر بابەتی دەستدرێژی سێکسی ئاراستە کراوە. تاکە کەسیش بتوانێت لێخۆشبوون بۆ ڤینس مەکمان دەربکا دۆناڵد ترەمپ سەرۆکی داهاتووی ئەمریکایە. خۆر لە شارێکی ئەلاسکا ئاوا بوو، تاوەکو 64 ڕۆژی دیکەش خۆر هەڵنایەتەوە، شەو و ڕۆژیان دەبێتە تاریکی. جا بهێننە پێشچاوی خۆتان هەر خۆی هەرێمی ئەلاسکا بەستەڵەکە. خۆر بە لاوازی لە لەو شوێنانە دەردەچێت بۆ ماوەی دوو مانگیش خۆری لێ هەڵنایە و نزیکەی 5000 کەسیش لەو شارە دەژین. شارەکە بە ناوی یوت گیاڤیکە. نزیکەی 5000 کەسێک لەم شارە دەژین. جا پلەی گەرمی بە بەردەوامی لە نێوان لەژێر 13 بۆ 18 پلەی سلیزی دەبێ، واتە زۆر ساردە. خەڵکی بەگشتی زۆر بە کەمی دێنە دەرەوە، زیاتر لە ژوورەوە دەمێننەوە. جا ئەم شارە بچووکە بۆتە سەرچاوەی چەندین فیلمی خەیاڵی زانستی لە هۆڵیوود دروست کرابێ کەوا بۆ دوو مانگە شەوەکە دەگەڕێتەوە. لە فیلمەکان بە هەڵسانەوەی مردووەکان، بڵاوبوونەوەی ڤایرۆسی زۆمبی، نوێترین زنجیرەش True Detective بوو کەوا لەو دوو مانگەی کە بەس شەوە تەریقەتێکی پیاکوژی لێسەر هەڵدەدا، ڕێوڕەسمی ئایینی بە شەو ئەنجام دەدەن، شەوەکە دەپەرستن بە هەر شێوەیەک. بەڵام لە ڕاستیدا ئەو کەسانی لەو شارەش دەژین زۆر بە کەمی خەڵکی ناوچەکەن، زیاتر کارمەندی کۆمپانیاکانی نەوتن چونکە نەوتی لێیە، یا هەندێک دەزگای زانستی بۆ توێژینەوەی گەردوونی یان خاچی زەوی لێیە. جا ئەو کارمەندە نەگبەتانە دەبێت بۆ ماوەی دوو مانگ لەم بەستەڵەکە بەس شەوە بژین. هیندستان لەوانەیە گەورەترین کێشەی زانستی لە جیهاندا بە کۆتا هێنابێ. چۆن؟ بەشێکی زۆری دانیشتوانی جیهان پێیان وایە مرۆڤەکان لەسەر خاچی مانگ نەنوشتینەتەوە. هەندێکی دەڵێن نەخێر ڕاستین. جا هیندستان کە نوێترین وڵاتە orbiter ی ناردۆتە سەر مانگ، چەند وێنەیەکی نوێی لەسەر خاچی مانگ گرتووە و بڵاوی کردوێتەوە. وێنەکە چی نیشان دەدا؟ هەردوو پاشماوەی گەشتی ئەپۆڵۆ 11 و 12 کە لەسەر خاچی مانگ ماون لە هەمان ئەو شوێنەن کە لە سەدەی ڕابردوو ناسا جێی هێشتوون. واتە هیندستان دەڵێ بەڵێ ناسا لەسەر مانگ نیشتووەتەوە، ئەمەش نوێترین بەڵگەیە. جا زۆری پێ نەچوو پیاوێکی ڕووسی لە ئۆنلاین بە ناوی ڕودلەر جاکانۆف چەند زانیارێکی نوێی لەسەر مشتومڕەکانی نیشتنەوەی سەر مانگ بڵاو کردەوە. ئەو پیاوە ڕووسە ڕایگەیاندووە پێشتر لەگەڵ یەکێتی سۆڤیەت کاری کردووە، بە تایبەتی لە ساتی نیشتنەوەی ناسا لەسەر خاچی مانگ. جاکانۆف دەڵێ بە هاوکارانم دەوت بابەتی ساختەکردنی نیشتنەوەی سەر مانگ زیاتر بڵاو بکەنەوە، بەڵام هاوکارانی دیکەی لە یەکێتی سۆڤیەت پێیان وتووە ناتوانن، لەبەرئەوەی بە transmission ی ڕادیۆیی گوێیان لێبووە لەسەر مانگەوە مرۆڤ قسەی کردووە، واتە لەسەر ئەو شوێنە بەڕاستی هەبوون، بۆیەش دانیان بەوە ناوە کە ڕاستیان، بۆیەش وازیان لەم بابەتە هێناوە. جا بیردۆزەی موئامەرەی نیشتنەوەی سەر مانگ لەلایەن ناسا لە سەرەتاکانی ساڵی 2000ەوە سەری هەڵدا، کاتێک گروپێک لە باوەڕدارانی زەویە تەختەکان لە ئەمریکا پەیدا بوون، هەندێ بەناو بەڵگەیان خستە ڕوو کەوا کەس نەنیشتووەتەوە لەسەر مانگ، دواتر هەندێک وێنە و ڤیدیۆیان بڵاو کردەوە کەوا ناسا خەریکی ساختەکردنی گرتەکان بووە. دوای چەندین زانای جیهانی بە document سەلماندیان کەوا لە ساڵی 1969 تەکنەلۆژیای وێنەگرتنی ئەو جۆرە ڤیدیۆیە هەر نەبووە. کۆمپیوتەر بەو شێوەیە هەر پێشکەوتوو نەبووە کە ئێستا هەیە بتوانێت ڤیدیۆی ساختەکردنی وەکو فیلمەکانی هۆڵیوودش دروست بکە. بۆیەش ساختەکردنی ڤیدیۆکە زەحمەتترە تا مرۆڤەکان لەسەر مانگ بنیشنەوە. بەڵام تاوەکو ئێستاش بەشێکی زۆری خەڵکی باوەڕ ناکەن، تەنانەت بە کوردستانی خۆشمانەوە دەڵێن مرۆڤ لەسەر مانگ نەنیشتووەتەوە. بەڵام زۆری نەماوە، لەبەرئەوەی ناسا دەڵێ لە یەک دوو ساڵی دیکە جارێکی دیکە بڕیارە مرۆڤەکان لەسەر مانگ بنیشنەوە، بۆ جارێکیش دیکە بە شێوەی ڕاستەوخۆش پەخشەکەی دەگوازرێتەوە. ئامێری VR لە چاوی مانگا دەکرێت تاوەکو سترێسیان کەم بکەنەوە و وا هەست بکەن کەش و هەوایەکەی لەبارە بۆ ئەوەی بچنە دەرەوە و جیا زیاتر بخۆن. لە 2019 لە ڕووسیا ئەم کارە تاقی کرایەوە و تێدا سەرکەوتوو بوون، ئەنجامێکی باشتریان دەستکەوت. دواتر لە تورکیا لە 2021 تاقی کرایەوە، ئێستا لە ئەوروپا کێڵگەکان هەمان بیرۆکە تاقی دەکەنەوە. جا کارەکە چۆنە؟ لە کێڵگەیەک جوتیارێک چەندین مانگای هەیە، بەڵام لە هەندێ وەرز و کاتی ساڵ، جا لە وڵاتێ بە وڵات دەگۆڕێ، مانگاکان تەمبەڵ دەبن، یان بەهۆی کەشوهەواوە سترێس دەبن، زۆر بە کەمی دەجوڵێن، یان تووشی حاڵەتێ دەبن جیا کەمتر دەخۆن، دەبێتە هۆی کەمی بەرەمێنانی شیر. بەڵام ئەو جوتیارانە بە دانانی VR ێک لە چاوی مانگاکە فێڵ لێ دەکەن، چونکە لەسەر شاشەکە بەهارێکی خۆش و سەوزیان پێ نیشان دەدا، کەوا مانگا ئەوە بیر دەکاتەوە بەڕاستی بووەتە بەهار و بچێتە دەرەوە و بجوڵێ و جیا زیاتر بخوا، واتە زیاتر لەوەڕین بکە. سەرەنجام شیر زیاتر بەرهەم دەهێنن. توێژەران دەڵێن ئەم دیاردەیە پێویستە توێژینەوەی زیاتری لەسەر بکرێ و بزانین کاریگەری ئەرێنی و نەرێنی درێژخایەن چی دەبێت. ئەمەش کارێکە مرۆڤ دەتوانێت سوودێکی باش لە تەکنەلۆژیا وەربگرێ گەر بێت و بە دروستی بەم شێوەیە بەکار بهێندرێت. تابلۆیەکی ساڵی 1721 پێشبینی دانیشتنەکەی ترەمپ و مەسکی کردووە. چۆن شتی وا ڕوودەدا؟ بەڵێ ڕوویدا، بەڵام لەوانەیە نەزانین چۆن. ئەمە وێنەیەکی ترەمپە لەگەڵ یاوەرانی لەناو فڕۆکەکەی، مەسک لە تەنیشتێوێتی. بەرامبەریشی کوڕەکەیەتی، تەنیشتیشی ئەو ڕۆبەرت کەنەدیە وەزیرە نوێیەکەی تەندروستییە و هاوکارێکی دیکەشیان بە پێوە وەستاوە. چی دەخۆن؟ نان دەخۆن. بەرگەر دەخۆن، چونکە ترەمپ و مەسک و کەنەدی لەو جۆرە کەسانەن پێیان وایە دەبێت خواردنی ئاسایی بگەڕێتەوە ناو خەڵکی، نەک ئەو خواردنە سەوزە نوێیە کەوا کەنەدی دەبێتە وەزیری تەندروستیش ئینجا ڕیکلام بۆ بەرگەر دەکا. مهم گەر سەیری وێنەکە بکەین هەر کەسە و بە شێوەیەک وەستاوە. گەر سەیری تابلۆیەکەی ساڵی 1721یش بکەین ڕێک copy paste ی هەمان وێنەیە، تەنانەت دەستەکانیان، خۆراکەکانیان، دەستی مەسک، دەستی ترەمپ، دەستی کوڕەکەی ترەمپ، ئەو پیاوەی وەستاوە. جا ئەوەی گرینگە ئەوەیە کاتێک وێنەکە بڵاو کرایەوە خەڵکی وتیان ئەم تابلۆیە ڕاستیە و دەبێ بچین نیگارکێشە ڕەسەنەکە بدۆزینەوە. بەڵام گەر ناوەکەی گوگڵ بکەی کە ناوی دێنتز نۆیتینزە هیچ نادۆزیتەوە، بەڵکو مەسک یان تیمەکەی خۆی ئەم وێنەیان بە ژیری دەستکرد دروست کردووە. وای کرد بۆ ماوەی چەند ڕۆژێک ئینتەرنێت بە هەڵە ببا، واتە تابلۆکە ڕاستی نییە، fake ە. و ئیلۆن مەسک بە هەموو ئینتەرنێتی ڕابوارد. هەمووان هەمووانی دەست غەڵەت دا. چەند ڕۆژێک من خۆم بە دوای هونەرمەندە ڕەسەنەکە گەڕام، منیش هەفتەیەکە چاوەڕێی دۆزینەوەی هونەرمەندەکە بووم، کەچی ئەمڕۆ بۆم بەدیار کەوت تابلۆکە ساختەیە. جا ئەمەش هێز و توانای ژیری دەستکرد و social media نیشان دەدا کەوا دەکرێت زۆر بە ئاسانی وێنەی ساختە و fake وەکو وێنەیەکی مێژوویش بڵاو بکەیتەوە، بۆیەش دەبێ خەڵکی ئاگدار بن. من پاپای دەریاوانم، خۆشەویستی هەمووانم، بەس پێناغەکەم پارێزەری هەمووانم. دەزانم گۆرانیەکە وانە بەس دەی. فیلمی پۆپ ئای کە لای خۆمان بە پاپای دەناسرێ لە بەرەمێنانە. جا فیلمەکەش فیلمێکی ئەکشنی خەندە ئامێزی منداڵان نییە، بەڵکو فیلمەکە فیلمێکی ترسناکە و لە سەرەتای 2025 لە ئۆنلاین بڵاو دەکرێتەوە. فیلمی پۆپای لەلایەن دەرهێنەر ویلیان ستێت کاری دەرهێنانی بۆ دەکرێت، کۆنەر پاوێڵ بە ڕۆڵی پۆپای بەشدارە. فیلمەکە فیلمێکی زەبەلاحی هۆڵیوود نابێ، بەڵکو پێی دەوترێ فیلمی B یان B movie، واتە A نییە و B یە. کە لەو جۆرە فیلمانەیە ستودیۆیەکی زۆر ناودار کاری لەسەر ناکە، ئەکتەرەکانی زۆر بەناوبانگ نین، دەرهێنەرەکەشی کاری زۆر باشی نەکردووە هێشتا. زیاتر فیلمە تاقیکاریەکانە، گەر سەرکەوتوو بن لە داهاتوو دەتوانن لە هۆڵیوود کاری باشتریان دەستکەوێت. فیلمی پۆپای بڕیارە لە مانگی یەکی داهاتوو بڵاو بکرێتەوە. لە پاریسی فەڕەنسا streamer ێک لە پەخشی ڕاستەوخۆ جنێو بە سەرۆکی کۆمپانیایەکی ئینتەرنێت دەدا. streamer ەکە کاتێک یاری Call of Duty دەکرد هێڵی ئینتەرنێتەکەی خاو دەبووەوە، کار گەیشتە ئەوەی ئەو streamer ە ناوی ملیاردێرە فەڕەنسیەکەی دەهێنا بە ناوی خافیێر نیل. زۆری جنێو پێدا. جا ئەو streamer ە بەو پیاوەی وت گەر ئازای لە بەردەرگای ئەو مارکێتە وەرە یەکتری ببینین. یەک بەرامبەر یەک ڕووبەڕوو یەکتر ببینین. چەند ڕۆژێکی پێچوو. ملیاردێرە فەڕەنسیەکە بە ناوی خافێر نیل کە خاوەنی ئەو ئینتەرنێتەیە لە پاریس، دەچێتە پێش ئەو مارکێتە و ڤیدیۆیەکی خۆی لە ئۆنلاین بڵاو دەکاتەوە و دەڵێ گەر پیاویت وەرە من لە بەردەرگای ئەو مارکێتەم وەرە بەرامبەرم. بێگومان streamer ەکەش پەیدا نەبوو. ئەو چیرۆکە بۆ trend لە ئۆنلاین خەڵکێکی زۆری بەخۆوە خەریک کرد کە یەکەم جارە خاوەن کۆمپانیایەکی وا گەورەی ملیاردێری وەڵامی challenge ێکی وەکو streamer ێک بداتەوە. ڕۆبۆتێکی بچووک بە ناوی ئێربای 12 دانە ڕۆبۆتی گەورە دەڕفێنێ. ئەمە چیرۆکێکی سەرنجڕاکێشە. لە هەفتەی ڕابردوو لە شاری شەنگهای چین لە پێشانگایەکی تەکنەلۆژی لە نیوەشەو کاتێک کەسی لێ نییە لە کامێرەی چاودێرییەوە تۆمارکراوە، ڕۆبۆتێکی بچووک بە ناوی ئێربای لە شوێنێکە دەسوڕێتەوە، قسە لەگەڵ ڕۆبۆتەکانی دیکە دەکە و پێیان دەڵێ وەرن دوام کەون. ڕۆبۆتەکانی دیکەش دوای دەکەون، ڕێک هاوشێوەی فیلمە خەیاڵە زانستییەکان. و ئەو ڕۆبۆتە بچووکە ڕێک 12 دانە ڕۆبۆتی لە خۆی گەورەتر دەڕفێنێ، دەیانباتە سەر شەقامەکانی شەنگهای. تا کەسێک دەیانبینێ و پەیوەندی بە پۆلیسەوە دەکا، ئیدی هەر هەموویان دەستگیر دەکەن. ڕۆبۆتەکە بە ناوی ئێربایە، ڕۆبۆتێکە بە ژیری دەستکرد کار دەکا. هەرچەندە لە ئۆنلاین قسە و باس زۆرن لەسەر دروستی ئەو ڕووداوە کە ئایا سیناریۆیە پلان بۆ دارێژراوە یان ڕاستیە، بەڵام خاوەنی کۆمپانیاکە ڕایگەیاند ڕاستیە، ڕۆبۆتە بچووکەکە ژیری دەستکردی بەکارهێناوە بۆ ئەوەی قسە لەگەڵ ڕۆبۆتەکانی دیکە بکا، وایان لێ بکا ڕازی بن و بەدوای بکەون. منداڵێکی 13 ساڵان سێ دەفتەر دۆلار بەدەست دێنێ. چۆن؟ ئەو منداڵە pump و dump بە بازاڕی crypto دەکا، ڤیدیۆی خۆشی لە کاتی ئەنجامدانی ئەو کارە بڵاو دەکاتەوە، منداڵەکە دەبێتە trend. منداڵێکی تەمەن 13 ساڵان کە ئەگەری هەیە زیندانیش بکرێ، هەڵدەستێ بە کۆکردنەوەی 30,000 دۆلار لە stream ێکی ئۆنلاین بە هەڵکشان و داکشانی بازاڕی دراوی ئەلکترۆنی. منداڵەکە ناوی لە خۆی ناوە کوانت دۆلار. ڕۆژانە stream ی بازاڕی crypto دەکاتەوە، هەندێ جوڵە دەکا، بە خێراوی دراوێک دەکڕێ و بە خێرایی دراوەکە دەفرۆشێ، دانەیەکی دیکە دەکڕێ و دەیفرۆشێ، سەرەنجام هەڵکشان و داکشکانێک. بە بازاڕ دەکا خۆی 30هزار دۆلاری دەست دەکەوێت. ڤیدیۆکەشی لە ئۆنلاین بڵاو دەکاتەوە، زیاتر لە 3 ملیۆن جاریش ڤیدیۆکەی بینراوە. منداڵەکە خۆشی لە خۆشیان باوەڕ ناکە ئەو پارەی بە چەند خولەکێ قازانج کردووە. ڕۆژی دواتر لە ڤیدیۆیەکی دیکە داوای لێبوردن دەکات، دەڵێ نامەوێت زیندانی بکرێم، نەمزانی و هەوڵ دەدەم بە گوێی دایک و باوکم بکەم، بە گوێی پۆلیس بکەم و بە گوێی دادگا بکەم. پێدەچێ چاویان لەو منداڵە سوور کردێتەوە کەوا کارێکی لەو شێوەیە نەکاتەوە. بەرنامەی نایابەکانی کوردستان 24 چاوپێکەوتن لەگەڵ دەرهێنەر کارزان قادر دەکات، دەرهێنەری فیلمێک کەوا جۆن تراڤڵتای بەناوبانگ ڕۆڵی تێدا دەگێڕێ. کارزان قادر پێشتر کاری دەرهێنانی بۆ هەردوو فیلمی کورتە فیلم و فیلمی درێژی بێکەس کردووە، کەوا یەکێکە لە فیلمە هەرە بەناوبانگەکانی کوردی لە جیهاندا. نوێترین کاریشی لە 2019 بوو لە فیلمی Trading Paint کە ئەکتەری بەناوبانگی جیهانی و هۆڵیوود جۆن تراڤڵتا تێدا بەشدارە. جا لە بەرنامەی نایابەکانی کوردستان 24 کە هەر خۆشی بەرنامەیەکی نایابی سۆرانی برایم خەیاتە، چاپێکەوتن لەگەڵ ئەو دەرهێنەرە کوردە دەکە. لە چاپێکەوتنەکە کارزان دەڵێ gamer م، زۆر یاری دەکەم و زۆر حەز بە یاری Call of Duty دەکەم. بەرنامەی نایابەکان شەوی دووشەممە لە کوردستان 24 بینەری بن. ئایا مۆبایلەکانمان گوێیان لێمانە؟ چونکە هەر شتێک دەڵێین دێتە پێش چاوت، باسی هەر شتێ دەکەی ڕیکلامی لێ دەبینی، یەک search بۆ هەر شتێ بکەی لە app ێک لە app ێکی دیکەش ئەو شتە دەبینی. ئەم بابەتە لە هەم لەم هەفتەیە لە جیهان بۆ trend بۆ چەندین مەقالەی جیاوازی لە بڵاو کرایەوە لە The Verge و Bloomberg کە دوو پێگەی گەورەترین پێگەی تەکنەلۆژین لە جیهان لەسەر ئەم بابەتە قسەیان کرد، خەڵکیش لە ئۆنلاین دەنووسن بەڵێ هەستیان پێکردووە لە مێژەش ئەو کارە هەیە. بلومبێرگ دەنووسێ، ئەمە پەیوەندی بە شتێکە پێی دەوترێت tracking، app ەکان هەرگیز دانەخراون، گەر داشیان خەیت IP مۆبایلەکەت لایان بەردەستە و بە بەردەوامی بەدوات دەکەون. لەناو مۆبایلەکەت هەر text ێک بنێری، وێنەیەک بگری، قسەیەک بکەی، تەنانەت مۆبایلەکەت داخراویش بێ گوێیان لێتە، دەزانن چیت وتووە و لەسەر ئەو شتە ڕیکلامی ئەو شتەت پێ نیشان دەدەن تاوەکو کاردانەوەی لەگەڵ بکەیت. جا ئەپڵ لە چەند ساڵی ڕابردوو update ێکی بۆ ئەو بابەتە نارد کەوا لە setting دەتوانی tracking بکوژێنیتەوە کەوا نەهێڵێ ئەو app ە هیچ ڕیکلامێکت بۆ بنێرێ لەسەر search ەکانت یان تەلەفۆنەکانت یان وێنەکانت. بەڵام پێدەچێت دوای کوژانەوەیش ئەو شتە هەر algorithm ەی tracking ە هەر کار بکە، چونکە خەڵکێکی زۆر لە جیهان هێشتا دەڵێن کۆمپانیاکان گوێیان لێمانە. مەرجەکانی هەڵبژاردنی جەیمس بۆندی نوێ ئەمانەن، دەبێ لە ڕەگەزی نێر بێ، تەمەنی سەروو 30 ساڵ بێ، ڕەنگی پێستی داواکراو نییە و دەبێ بە لانی کەم ڕازی بێ بۆ 10 ساڵی دیکە و ڕۆڵە بگێڕێ. باربارا برۆکلی، بەرهەمهێنەری فیلمی داهاتووی جەیمس بۆند لە چاوپێکەوتنێکی لەگەڵ وێبسایتی ئیندیپێندنت ڕایگەیاند، خەریکی دۆزینەوەی ئەکتەرن بۆ ڕۆڵی جەیمس بۆند. دەیان ئەکتەریان بینیوە، چاوەڕێ دەکەن دەیانی دیکەش تێست بکەن. لەسەر کەسێک دەوەستن بتوانن بۆ 10 ساڵی دیکە ئەو ڕۆڵە بگێڕن. باربارا دەڵێ، هەندێک مەرج هەیە ناتوانن چاوپۆشی لێ بکەن، بەتایبەتی جەیمس بۆند دەبێ پیاو بێ، تەمەنی سەروو 30 ساڵان بێ، بەهۆی ئەوەی هەواداران ئەو چاوەڕوانیان لەو کارەکتەرە بەو شێوەیە هەیە و لەوانەیە لە کاتێکی نزیک ئەکتەرێکیش دیار بکرێت. ئەو کۆمپانیایی بوکەڵەی باربی بۆ منداڵان دروست دەکا بەهۆی هەڵەیەکی چاپ ڕیکلام بۆ وێبسایتێکی نەشیاو دەکا، جا ئێستا پارەیەکی زیاتریش دەدەنەوە خەڵکی تا بوکەڵەکانیان بۆ بهێننەوە و داوای لێبوردنیش دەکەن. کۆمپانیای مەتێڵ تایبەتن بە دروستکردنی بوکەڵەی منداڵان، لە نوێترین version ی بوکەڵەکانیان بۆ فیلمە نوێیەکەی دیزنیە بە ناوی Wicked بە هەڵە ڕێنووسی وێبسایتی خۆیان لە دواوەی پاکەتەکە دەنووسن، جا بەهۆی هەڵەی پیتێک وێبسایتەکە بابەتی نەشیاو دەکاتەوە. ئەو هەڵەیە چاپەمەنییە زیانێکی چەند ملیۆن دۆلاری لە کۆمپانیای مەتێڵ دەدا. ئێستا ئامادەن تاوەکو 3800 دۆلار بدەنە هەر کەسێک بوکەڵەکان بهێننەوە، کە نرخی هەر دانەیەکیش خۆیەکە بیکڕی 60 دۆلار بووە. مەتێڵ داوای لێبوردنی کرد و وتی هەرگیز نیازی شتێکی وایان نەبووە، ئەوان بەرهەم بۆ منداڵان دروست دەکەن و بەردەوامیش دەبن لە دروستکردنی بەرهەم بۆ منداڵان. لە چین درۆنێک دروستکراوە دەتوانێت وەکو هەلیکۆپتەر مرۆڤ هەڵگرێ و لە هەلیکۆپتەر ئاسانتر دەتوانێت مرۆڤ بۆ شوێنێک بۆ شوێنێکی دیکە بگوازێتەوە. جا پێشتر ئەو شتە هەر هەبووە، بەڵام ئەمەی چین لەوانەیە زۆر ئاسانتر لە جیهان بڵاو بکرێتەوە، چونکە ئەمە ئۆتۆمبیلی فڕیو نییە تەکنیکییەن، بەڵکو درۆنێکی گەورەیە مرۆڤ دەگوازێتەوە، واتە ڕێگەپێدانی وڵاتان بۆ ئەم بەرهەمە زۆر ئاسانترە. جا کۆمپانیایەکی چینی بە ناوی ژی پینگ ئەم درۆنە زەبەلاحەی دروست کردووە، نرخیشی 280 هەزار دۆلارە. دەتوانێ دوو کەس لە خۆی هەڵگرێ بیگوازێتەوە بۆ شوێنێکی دیکە. درۆنەکە خاوەنی شەش دانە پەروانەیە. تا ئێستا. 2000 دانەشی پێشوەختە فرۆشتووە. دەتوانێت لە ماوەی 5 خولەکدا بچێتە ئاسمان و دەتوانێت تاوەکو مەودای 5 بۆ 6 کاژمێر لە ئاسمان بمێنێتەوە و دەتوانێت 30 بۆ 80 لە سەد لە ئاسماندا 30 بۆ 80 لە سەد خۆی charge بکاتەوە بە خێرایی. بڕیارە ئەم درۆنە لە 2026 بڵاو بکرێتەوە و کۆمپانیاکەش دەیەوێت ساڵانە 10,000 دانەی لێ دروست بکە و بفرۆشێت. خۆشەویستان 24 پڵەسم پێشەش کردن تا یەکشەممەی داهاتوو بەخوای گەورتان دەست پێم خوداتان لەگەڵ.